السلام علیکم. ئیمڕۆ لە خزمەتی ئەم کتێبەیا بووم لو كنت طیرا. گەیشتمە لاپەڕەی 97 الحیاة کالماء. اللە ژیان وەکو ئاو وایە. طبیعەتی ئاو بەم جۆرەیە اذا رکد اسن وتغیر. ئاو ئەگەر پەنگ بخواتەوە و لەبەری نەڕوا و جوڵە نەکات بۆگەن ئەکا و ئاوە بە کەڵکی خواردنەوە نایەت. بەڵام واذا تحرک صفا وطاب. بەس ئاو بکەوێتە جوڵە و لەبەری بڕوات ئیتر ئاوێکی سازگار و سافی ئەبێت. ئەوە ژیانی هەموومان ئاوایە، ژیانی هەموومان وەکو ئاو وایە. بۆیە ئەگەر تۆ جوڵە نەکەیت و لە شوێنی خۆتا بمێنیتەوە بۆگەن ئەکەیت. بەتەمای هیچ کەسێک مەبە لە بێتاقەتی و دڵتونی و بێزاری ڕزگارت کات. بەتەمای هیچ کەسێک مەبە گیرفانت پڕ پارە کات. بەتەمای هیچ کەسێک مەبە خۆشبەختی بخاتە ماڵتەوە. ئەو خەڵکەی ئیمڕۆ کە بێتاقەتیەکی زۆر ڕووی تێکردووە، بێزاریەکی زۆر ڕووی کردوەتە خانەوادەکانمان، هەموو هۆکارەکەی ئەوەی ئێمە دانیشتوینە جوڵە ناکەین. ژیانیش ئەگەر ماندوو نەبی بۆی خۆشبەختیت ناداتێ. بۆیە مەیەڵە فەڕاغت هەبێ، بە هیچ جۆرێک مەیەڵە فەڕاغت هەبێت و خۆت مەشغوڵ مەکە بە باتیلەوە. خەڵک ئیمڕۆ مەشغوڵە بە باتیلەوە، جوڵەی نەماوە، لە شوێن خۆی خۆی و ئایپادەکەی، خۆی و مۆبایلەکەی بۆگەنی کردووە. هەرچی باتڵە بێتە پێش چاوی سەیری ئەکات. ئەو نەفسەش عادەتی وایە. ان لم تشغلها بالحق شغلک بالباطل. ئەگە مەشغوڵی نەکەی بە حەقەوە مەشغوڵت ئەکا بە باتڵەوە. فێری کافتریا و نێرگەلە کێشان و کاری خراپ و دەرمان خواردن و هەموو ئەو ڕەفتارە خراپانەی ئیمڕۆت ئەکات. ئەی ئەگە مەشغوڵی کەی، ئەی ئەگە فەڕاغی بۆ نەیەڵیتەوە، لە حەقا سەرفی کەی، ئەتکا بە پیاو، ئەتکا بە ڕیجال، خۆشبەختیت بۆ ئەهێنێت. ژیان زۆر کەمە. گوناحە لەم بەتاڵییە سەرفی کەیت. ئەگەر کاتت هەیە بڕۆ کتێبێ بخوێنەرەوە، قورئان لەبەر کە، فەرموودەیەکی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەبەر کە. ئەگەر هەر خوێنەواریت نییە، تاقەی خوێندنەوەت نییە، بڕۆ وەرزش کە. یعنی المهم جوڵەیە بکەی، هاوکاری خەڵک کە. خانمێک لە ماڵەوە، خاتوونێک لە ماڵەوە ئەتوانێت یعنی بە چەند شێوازێک گۆڕانکاری لە ژیانیا بکە. یعنی بەس با ئیشەکەت چێش لێنان نەبێت، ناوماڵ پاککردنەوە نەبێت، گۆڕانکاری بەسەرا بێنە. بڕۆ کتێبی سیرە بخوێنەرەوە، خۆت مەشغوڵ کە بە تەحفیزی قورئانەوە، جار بە جار وەرزش کە لە ماڵەوە. ڕاستە ڕەنگە لە دەرەوە نەتوانیت، مەجال نەبێت، شوێنەکەی گونجاو نەبێت، بەڵام لە ماڵەوە ئەتوانیت. بۆیە خۆتان ئەبێ مەسدەری خۆشبەختی خۆتان بن. با مەکتەبێکی ئاوات هەبێ جار بە جار بێیت چەند دێڕێ بخوێنیتەوە، مانگی یەک کتێبێ بخوێنەوە، یەک دونیا مەعریفە و سەقافە پەیا ئەکەیت.